هەندێک لە ژنانی شانۆکار و کەڵوێستێک پێرفۆمانسێک پێشکەش ئەکەن کە پەیامی ئەم نمایشە دەرخستنی پرۆسەی بە ئاگابوونە لە مافەسەرەتایەکانی مرۆڤ بە تایبەتی ژنان هەوڵێکە بۆ زیندوو ڕاگرتنی ئەوەی کە ڕوویداوە بۆ ئەوەی دووبارە نەبێتەوە ئەوەش لە فۆرمێکی نوێدا پێرفۆمانسەکە ئەمڕۆ سەعات 11ی پێش نیوەڕۆ لە پارکی دایک پێشکەش کرا و بڕیارە هەر ئەمڕۆ لە بەردەمباخی گشتی و بەردەرکی سەرا پێشکەش بکرێت ئامانجمان هەوڵێکە بۆ بەرەنگاربوونەوە دژی توند و تیژی. توند و تیژی بەرامبەر بە هەموو مرۆڤێک تەنها بەرامبەر ژن بەرامبەر بە پیا و بەرامبەر بە مناڵ توند و تیژی بە هەموو ماناکانیەوە. ئێمە سەرەتا فرمێسکخان هاتبووە لە ئەڵمانیا بۆ یەکتربینینێکی هاوڕێیانە یەکتریمان بینی باسی کارەکەی کەوتی بەتەمام هەڵوێستێک لەسەر ئەم توند و تیژیە پێرفۆمانسێک شتێکی ئاواهی بکەم. دواتر دوای ئەوەی کە یەکتریمان بینی شتەکە گەڵاڵە بوو چەند ژنەشانۆکارێکی تر هاتنەناوەوە و ئەم پێرفۆمانسەمان پێشکەش کرد هەر یەکە و لای خۆیەوە بیرۆکەی جوانجوانی پێشکەش بە پێرفۆمانسەکە کرد. ئامانجمان لەم نمایشە لە ئەمڕێ عرفە ئەوە بووکەوە کە ئێستا لە دوای ئەمەوە لە بەردەرکی سەراو لە باخی گشتیش نمایشەکەین کە لە ڕۆژی عرفا کۆمەڵگە جارێکی تر بینیتە بەر دەمی بەرکەوتەی لەگەڵ چەند ڕووداوێک هابێ کە لەو پێش ڕوویاوە کە جاری کە پێی بڵێ ئەمانە بۆیان لێ هاات یعنی کێ بەرپرسیارە بۆچی ڕوویانە بۆچی ئێمە لە جیاتی ئەم تنوتیژیە خۆشەویستی نەڕێنین چۆن بەربەستەکان چین ئەمانە کۆمەڵێک فیگورن کە هاتوونەتەوە ناو ژیان کە لەم ڕۆژی عرفەیە بواە لەگەڵمانە بوونایە. سەرەتا من خۆی کە لە ئەڵمانیا بووم لە بەروی ئێمە لە ئەڵمانیا لەگەڵ ئەو کچەشانۆکارەکانە هەمیشە لە ئەڵمانیاش هەمیشە بە دوای پرسەکانی کۆمەلگا گەڕین ئەوانەی کە پڕیشکی نەرێنیان هەیە بۆ سەردۆخی ژن. بیرم کردەوەتم باشە ئێمە ینی بۆچی هەر لە ئەڵمانیا لەگەڵ هاوڕێکانمانە ئەو پرۆژەیە بکەین بۆ کەێمەوە بۆ کوردستانیش هەمان پرۆژەکان هەمان پرۆژەنا بەڵام بە شێوازێکی ترە بە فۆرمێکی ترە. پێشکەشی نەکەین ئەو بخۆم بەنیاز بووم ئەو کچی کە لە ڕێی بەکرەجۆ فڕیرا بوو زۆر کاریگەری تێککردم بەنیاز بخۆم بە تەنیا ڕۆژێکی تەواو لێیا بستم ئیتر دوای بیرۆکەکەم بۆ دوو هاوڕێم باس کرد وچیان ئەی بۆچی نایکەی بە جەماعی دوایی کە پەیوەندیم بە چەندانی کچەکە ئەم کچانەوە کرد خۆشحاڵانە هاتن هەتاوەکووتیان ئەگە سپۆنسەریشمان نەبێ ئێمە وەکو پەیام ئامادەین لەگەڵ تا ئابین کە من زۆر زۆر سپاسیانەکەم.